برا امرو پارێزگاری هەولێر لە کۆنگرێکی ڕۆژنامە نووسیدا کۆمەڵێک تۆمەتی ئاراستەی نەوەی نوێ کردووە. بۆیە لە ڕێو کۆنگرە ڕۆژنامە نووسیە پێمان باش بوو کە وەڵامی ئەو وەڵامی حزبەکەی پارێزگاری هەولێر بدەینەوە. دیارە هەموو ئەو تۆمەتانەی کە پارێزگاری هەولێر ئاراستەی نەوەی نوێ کردووە دەزانن تۆمەتی بێبنەمان. سەرەتا باس لەوە دەکات کە نەوەی نوێ کاری نایاسایی کردووە و سەرۆکی نەوەی نوێ کاری نایاسایی کردووە. ئێمە پێشترش ڕامان گەیاندووە، پێشترش بەڕێز شاسوار عەبدولواحید سەرۆکی نەوەی نوێ زۆر بەدەنگەکی بەرز ڕایگەیاندووە کە ئەگەر هەر کارێکی نایاساییمان کردووە، ئەگەر مردن با ئیجراعات بکەن، یعنی چەندین جار دووبارەی کردوتەوە کە ئەگەر مردن با ئیجراعات بکەن، ئەوان حکوومەتن، ئەوان دەسەڵاتن، بۆچی نایکەن؟ بەڵام کە نایکەن، ئەگەر ئێمە کردوومان دیارە نامردن، بۆیە ئیجراعات ناکەن. بۆیە لێرەوە ڕای دەگەێنین کە ئەو تۆمەتانە تۆمەتی بێبنەمان و هیچ ئەسڵ و ئەساسێکی نییە. ئەوان حکوومەتیان لە دەستە، ئەوان تۆمەت بۆ خەڵک دروست دەکەن، ئەوان سیناریۆ بۆ خەڵک دروست دەکەن، ئەوان دەیان خەڵکیان لە ماوەی ڕابردوو خستە زیندان بەبێ هیچ بەڵگەیەک. چۆن ئەگەر هێزێکی ئۆپۆزسیۆن کە خۆی بە جێگرەوەی دەسەڵات دەزانێت کارێکی نایاسایی بکات لێ قبول دەکەن کە ئەوە دیارە درۆیەکی شاخدارە و هیچ ئەساسێکی نییە؟ باس لەوە دەکەن کە نەوەی نوێ شارەزای هەولێر نییە. یعنی لێرەوە بە پارێزگاری هەولێر و بە سەرۆکی حکوومەتەکەی پارێزگاری هەولێر ڕادەگەینم کە نەوەی نوێ زۆر زۆر باش شارەزای هەولێرە، زۆر زۆر باش شارەزای جوگرافیای هەولێرە، نەوەی نوێ شارەزای کۆڵان بە کۆڵانی شاری هەولێرە، بە تایبەت لە چوار ساڵی ڕابردوو کۆڵان بە کۆڵانی شاری هەولێر. ئەوانەی کەوا پێویستیان بە نەوەی نوێ بێ، نەوەی نوێ خزمەتی کردن کۆڵان بە کۆڵان، ئاومان بۆ بردون، خزمەتمان کردوون لە چوار ساڵی ڕابردوو، ئەوە ئەوانن شارەزای هەولێر نین، ئەوە ئەوانن شارەزای گەڕەکەکانی هەولێر نین، ئەوە ئەوانن لە چوار ساڵی ڕابردوو لەبەر سبلیتەکان لە بەرامبەر تەلەڤیزۆن بە خەڵکی هەولێر پێدەکەنین لە جیاتی ئەوەی خزمەتیان بکەن. ئێمە خزمەتمانە کرد، ئێمە با سلەی هاوین گەڕەک بە گەڕەکی هەولێر دەگەڕێن، ئاومان بۆ خەڵکی بێ ئاو دابینەکرد. ئەوە ئەوان بوون بێباک بوون، ئاگاهن لە ظروف و ژیانی هاوڵاتیانی هەولێر نەبوو. ئێستا دێن بۆ بانگەشەی هەڵبژاردن کۆمەڵێک پرۆژەی درۆیینە ڕاگەێنن بۆ ئەوەی خەڵک هەڵبخەڵێتێنن. و پێم وایە خەڵک زۆر زۆر لەوە وشیارترە، خەڵکی هەولێر زۆر زۆر لەوە تێگەیشتی ترە کە بە کۆمەڵێک پرۆژەی وەهمی و درۆیینە هەڵبخەڵێتێت. و خەڵک بە دڵنیاییەوە لەم هەڵبژاردنە تۆڵەی ئەو هەموو نادادی و ئەو هەموو ستەم و زوڵم و ئەو هەموو ناعەدالەتی کە لە ماوەی ڕابردوو، ئەو هەموو پەراوێزخستنی لە ماوەی ڕابردوو ئەم دەسەڵاتە بەرامبەر بە خەڵک کردوەتی بە دڵنیاییەوە خەڵکی هەولێر لەم هەڵبژاردنە تۆڵەیان لێ دەکەنەوە. پێم خۆشە یەک شت لێرە بڵێم. بەڕاستی کێشەی سەرەکی نەبوونی ئاو لە هەولێر پارتی دروستی کردووە بۆ خەڵک. چۆن؟ باب بەڵگە پێتان بڵێ. ئیفراز یەک لە ساڵی 67 دروست کراوە، 1967. ئیفراز دوو لە ساڵی 1982 دروست کراوە. ئیفراز سێ لە 2004 ئەمریکیەکان دروستیان کردووە، لە 2006 تەواو بۆ خزمەتێکی باشی بە شاری هەولێر کرد. بەڵام چەندین جار دەبینین هەر جارەکە بۆریەکانی تووشی شکان دەبن، سەتاچلی هاوڵاتیانی شاری هەولێر بێ ئەو دەبن. ئەوان هیچیان نەکردووە. ئەوان چۆن هەولێریان بێ ئەو کردووە؟ ئەوان لە ماوەی ئەم کابینەیە دەیان ستی و با دەیان هەزار شوقیان دروست کردووە بەبێ پلان. ئاویان بۆ دابین کردووە لەسەر حسابی خەڵکی ڕەسەنی هەولێر، لەسەر حسابی هەولێریەکان. خەڵکی هەولێریان بێ ئاو کردووە، کێشەی بێ ئاویان دروست کردووە. خەڵکی تریش کە پرۆژەکانیان بۆ دروست کراوە ئاویان دراوەتێ. واتە ئاوی خەڵکی هەولێر دراوە بۆ پرۆژە و ستیانەی کە خۆیان زیاتر لە 10 بۆ 15 ملیار دۆلاریان تەنها لەو کابینەیە دەستکەوتووە لە لەو زەویانەی کە زەوی خەڵکی هەولێرن لە نێوان 120 و 150 دابەشیان کردووە و دایانە بە کۆمپانیاکانی نزیکی خۆیان. ئینجا ئێستا هاتوون باس لە پرۆژەیەک دەکەن کە نیو ملیار دۆلاری
تدسه 480 میلیون دلاری تدسه زره ام پروژه زیگای گومانه خو دانوی پروژه که به کمپانیای چینزی چی حزب زیگای گومانه یعنی له همو دنیا کات که پروژه چی گور را د گندره پشتر رکلامی بو دکره تندری لید دره و دخریت مزایده اشکراوه و چندین کمپانیا تقدیم دکن بوی کما کمپانیا با کوالیتی باشتر و با کمترین ماو با کمترین تیچو بتوانید ام پروژه دا جیب جیب کرد دیدن بو بلا هم امانه هاتون ببه اوی کس اگر در به ببه اوی هیچ کمپانیا که اگر در به ببه اوی هیچ بانگشه چی باو بکره هاتون پروژه چیان داوت تا کمپانیای چی نزی چی لخویند با 480 میلیون دلار که اما پاره چی زور زور خیالی اما با دو داتون من کردو که اما براستی اتوانم بلایم با 180 ام پاره دکره ام پروژه و باشتر لیم پروژه زیب زیب کره بلام اما دزانین همو او پروژانه لحولیر ولی سلیمانیش به همان شوی که زیب زیب کرین زیاتر لنیوی اتوانم بلایم دو بشی قازانجه که با حزبو با کمپانیا کانی حزبو با برپرسبالا کانی حزبو با قازانجه که با هر دو بنمالی ده سلات داره لحرمی کرسن و ام پروژهش هفشوی همو پروژه کانی تر با شوی درواد و یک شتی تر دلیم که بله ام پروژه با بانگشه حلبجاردنه ام پروژه بله پروژه که وهمیه تا استکاته که دیار نیه و نه زندره که زیبه زیه کرد و نه زندره که تواه بید اما تنها بانگشه پیش وقتی حلبجاردنه اگر نه با چی چند ساله کشه کم اوی هیل هولیر چهر سری نکن با چی چوار ساله نوی نوی کولان با کولانی هولیر تنکره او دابش دکاتن با چی اوان نهاتون چهر سری کشه کم اوی بکن با چی سالی پر ام پروژه را نگین با استادین ام پروژه را گین اخو همو خلق دزانی اما بانگشه حل بجاردنه و اما وکو علی کرداری داله لگای جوی که اما بای دیان ملیار دلار تنها زوی هولیریان با کمپانیا کانی خواهند دابش کرد. تازه دن پروژه با هولیر دکن. ای او همو پاریان که لسر خلچی هولیر که لدهاتی هولیر دست کود چیلی دکن. اینجا تو آمد دروس کردن یعنی با نوی نوی براستی شته چی زور زور نامعقول و زور زور نابدزیه. اما لده سالاتن وقت داله اگر مالت لشوشه بو پیوست نکه برد بگریا مالی خلچی. اوان مالیان لشوشه. اوان سرچاوی دزیو گندالی و نعدالتین لام ملاتا. ام دو هزار 33 سال ام ملاتا تالان دکن ویرانی دکن دهات کی بخویان دبن ثروت و سامان کی بخویان دبن. یعنی او سیر کن لو نومنگی رابردو. بغدا موسی فرمانبرانی دبین کردو. دهاتی ناوخو دهاتی گمرگکن زیاتر لتوارصد هزار برمیل نود روزانه. او همو دهات کی بخویان دبن. کسیش نزنی تیله ده. کسیش نزانی ثروت و سامانی ام ملاتا دیگه لدولانی ده سالات دیگه لپارتی ویچتی دیگه لو با هیچ خلچی تر ناتی لکو تاقصه کنم اممی او بلیم عرب داله المجرب و لا یجرب او ای تاقی کراوتا و تاقی نکریتا و خلچی هولیر با پروژانه کاتی هل بجاردن هل نخلطه خلچی هولیر او ای تاقی کردوتا و هر دو هزی تاقی کردوتا و دیگه لطالانی، دیگه لنعدالتی، دیگه لظلم کردن لخلق، دیگه لبردنی سروت و سامان و زوی و نوت و گمرجی او خلقه هیچ ترتن با خلق نکردو. هر دو هز سردم اگر سردم اکن حکمی هولیریان کردو. درچو هر دو هزیان دیگه لخود دولمند کردن و طالان کردنی او شعرا و مالویران کردن و هجار کردن و فقیر کردنی خلقه که هیچی تریان با خلق نکردو. باید دلنیا بن لم حلب جاردنه خلچی هولیر تولتان لدکاتو و همو او ظلم و ستمونا عدالتی و گندالی و دزی و پیشیل کاریانی ایوی بیرناتی تو و لم حلب جاردنا ایما تاورین انشاءالله دنجی یکمی هولیر بین و هولیر پاداشتی او خزمتو او دلسوزیی نوی نوی بداتو که لسن سالی رابردو خوبخشانه ببی اوی لحکومتش بی به همو شویک خزمتی شاری هولیری کدو و دلنیا بن حولاتیانی شاری هولیر دلنیا که این ایمال اپوزیسیونی با پیتوانای خومن اوان دمان پیکراو بلام اگر بیانی ده سالات بگرین دست بگو من ارچی ایما دبین خزمتکاری حولاتیانی شاری هولیر و همو کردستان اگر پرسیار اکتان هیا لخزمتم